لە نێوان گەڕێکی کەلاری کۆن لە باشێری کەلاری ناوەندی داری گەرمیان و بازاری ئەو باشێرە ڕێگایەک هەیە کە تەنیا 500 مەتر دەبێت. بەڵام بۆتە شوێنی کۆبوونەوەی شۆفێران و کرێکاران و هاوکات چەند دامەزراوەیەکی حکومیش. ئەو ڕێگەیە لە زستاندا قوڕولیتەی تێدا کۆ دەبێتەوە. هاوکات لە هاوینیشدا دەبێتە هۆکاری دروستکردنی تەپوتۆز. شۆفێران و هاوڵاتیان و کرێکاران داواکارن شارەوانی ئەو ڕێگەیە والا ئیستا حالیان ئێوە کە شاشەی کامیرەکە لێرەیە سیارەکان زۆر بەڕێکوپێکی ئەڕۆن. بەس جاروە هەیە سیارە پەنتەڕاشەدا لە عێراقە هەر کوێربانیان کردە. ئەمە نزیکەی دو ساڵە سی ساڵە زیاترەکە ئەم تۆزە ڕێگە نەعانی نەتوانن چاکێکەنەوە. ئیتر بۆچی شارەوانیمان هەیە؟ بۆچی ئەژی وڵا خزمەتگوزاری بۆ خەڵکانەکەن؟ چی خزمەتگوزاریەکان بۆمان کردە؟ ئەم تۆزە ڕێگەیش هەمووی 500 متر ناوێ. ئەمە بۆ ماوەی 4-5 ساڵە وایە هەموو بەرپرسەکانی کەلار بن تەنانەت بەرپرسی هات و چۆ خۆشی لێرەوە ڕەتە بێ. ئەوە بە زستان خۆ دەزانی قوڕە و بە هاوینیش تۆز و خۆڵ و بۆ هەموو بۆ نەخۆشی ڕەبوو بۆ مانش کرا. ئەوە ماڵی لێ ئەوە خەڵکێکی زۆری لێ لێرە جەواز دەرەکا. شارەوانی کەلار بۆ چاسری و گرفتە چاوی بڕیوەتە داهاتی شارەوانەکەی خۆی و سەرۆکی شارەوانی دەڵێ ئەگەر داهاتی پێویستمان لەبەردەست بێ ئەوە ئەو ڕێگەیە قیرتاو دەکەین. زۆر شوێنی ترمان هەیە لە ناو شاری کەلارە کە پێویستی بە قیرتاو بەچاکردن هەیە. بەداخەوە قەیرانی دارایی وای کردو کە ئێمە ناتوانین هەموو ئەم شوێنانە چاک بکەین. ئێمە لە سەرای دەست بەکاربوون بۆ هەندێشتمان کرد بۆ ئەو ڕێگەیە بە تێکەڵە ڕێژکردن و بەوانە بۆ دەرخستیشمان بۆ کردو بۆی قیری بکەین. بەڵام تاوەکو ئێستا ئەو سەرچاوە داهاتەی کە پێویستە بۆ قیرتاوکردنی ئەو شوێنە نەمانتوانێت دەستەبەری بکەین. لە داهاتی شارەوانەکان هەواڵ ئەدەین ئێمە لەمە دوا بتوانین ئەو ڕێگەیە چاک بکەین. لەلایەن وەزارەتی شارەوانی حکوومەتی هەرێمی کوردستانەوە شارەوانیەکانی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ڕاست پێدراون کە سوود لە 120 داهاتی خۆیان وەربگرن. هاوڵاتیانیش داواکارن داهاتی شارەوانیەکان کە سوودی وەردەگیرێ بۆ ئەو پرۆژانە بێ کە بەلای هاوڵاتیانەوە جێگەی بایەخن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.